ئەنەسی کوڕی مالک ئەفەرمێ لعن رسول الله صلى الله عليه وسلم في الخمر عشرة پێغەمبەری خوا صلى الله عليه وسلم سەبارەت بە عارەق خواردن بە عارەقەوە دە کەس لەعنەتی لێکراوە بەهۆی عارەقەوە دە کەس پێغەمبەری خوا صلى الله عليه وسلم لەعنەتی لێکردووە فەرمووی، عاصرها ومعتصرها وشاربها وحاملها والمحمولة إليه وساقيها وبائعها وآكل ثمنها والمشتري لها والمشتراة له. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لەعنەتی خوا لەو کەسەی کەوا عارەق دەخواتەوە لەعنەتی خوای لێ بێت لەعنەتی خوا لەو کەسانەی کەوا مەعمەلەکە دروست دەکەن و ئەوجا ئەینێرن و تەسدیری ئەکەن بۆ وڵاتان ئەوانەش لەعنەتی خوایان لێ بێت لەعنەتی خوا لەو کەسانەی کەوا باری ئەکەن لەعنەتی خوا لەو کەسانەی کەوا گڕی ئەدەن لەعنەتی خوا لەو کەسانەی کەوا بۆیان ئامادە ئەکەن مەزەکە لەعنەتی خوا لەو کەسانەی کەوا کڕین و فرۆشتنی پێکەن و لەعنەتی خوا لەو کەسانەی کەوا دوکانیان هەیە بەکرێ ئەدەن ئینسانی عارەق فۆر عارەق فرۆش دێت ئەلەوێدا فەسادی بڵاوەکاتەوە هەر هەمویان بەر لەعنەتی خوا بکەوێ ئێوەش بڵێن ئامین موسڵمانان کەوابوو ئینسانی عارەخۆر بەر لەعنەتی خوا ئەکەوێت ئینسانی عارەخۆر بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی خەتەرناکی عەرەقمان بۆ کات ئەفەرمی ئەو کەسەی کەوا مدمنی خەمرە کە عابدی وەثەن ئەو کەسەی کەوا بەردەوامە لەسەر عەرەق خواردن وەکو کەسێک وایە کە بتپەرست بێت مەرتەبەی ئەو کەسەی کەوا عەرەق خۆرە و بەردەوامە لەسەری وەکو کەسێک وایە بتپەرست بێت زۆر خەتەرە ئەمانەش هەر هەمویان بەر لەعنەتی خوا ئەکەون ئەو کەسانەشی کەوا دوکانیان هەیە بەکرێ دەن واللهی با لە خوای گەورە بترسن ئەوانە یسعون فی الارض فسادا ئەوانە ئەیانەیە فەسادی لەسەر زەویە بڵاو بێتەوە هەر هەمویان هەر هەموویان خوای تەعالا لەعنەتی لێیان کردووە خوای تەعالا پەنامان بدات.